ئەم کاتان باش هاوڕێن خۆشەویست بڕۆن حەیدەر لە سایتی سامسۆن کورد لە ڤیدیۆ باسی تایبەتمەندی قوفڵکردنی هۆشمەند یاخود سمارت لۆکەکەن کە لە ڕێگەی ئەم تایبەتمەندی وانێ لەو کات و سات و شوێنی توی بەکارێنەر هەڵیەبژێریت ئەتوانیت بۆ ماوەیەشی کاتی قوفڵی یاخود شێوازی کردنەوەی قوفڵی مۆبایلەکە و داخڵ نەکەیت بەنمونە تۆ مۆبایلەکە بە پەنجەمۆر پاراستەوە یاخود بە کۆت پاراسووتە بە وشەی نهێنی پاراسووتیان بە پشکنەری گلێنی چاو یاخود بە ناسەرەوەی دەموچاو و شێوازە جیاوازەکانی تری کردنەوەی قوفڵی مۆبایلەکە لەگەڵ تایبەتمەندی سمارتلۆکە یاخود قفڵکردنی هۆشمەندە ئەتوانی بۆماوەیەشی کاتی پێویست بوون بە داخڵکردنی ئەمانە لابەریت ئێستا لەسەر باسکردنی تایبەتمەندیەکە بۆی کە زیاتر تێبگەین هەنگاوی یەکەم یینە سەربەشی سێتینس پاشان یینە سەربەشی لۆک سکرین پاشان کە هاتینە سەربەشی لۆک سکرین یینە سەربەشی سمارت لۆک پاشان شێوازی کردنەوەی قوفڵی مۆبایلەکە داخڵەکەین هاوڕێیان پاشان شاشەی سەرەکی تایبەتمەندیەکەمان بۆ کرێتەوە کە لە چەند بەشێک پێکهاتەوە ئێمە یینە سەربەشی تروست دیڤایسیس ئامێرە باوەڕ پێکراوەکە ئەم ئامێرە ئەکرێت هەر ئامێرێک بێ کە بە بلوتوس بتوانی پێویستی مۆبایلەکەمان بکەین وەکو بڵندگۆ بڵندگۆی بلوتوس یاخود بیستۆکی گوێی بلوتوس یاخود کاتژمێری هۆشمەند یاخود سیستەمی بلوتوسی ئۆتۆمبیلەکەی خۆت بنمونە ئێستا ئێمە لەسەر ئەم بڵندگۆیە تاقیکەینەوەە بۆی کە پێویستی بکەین پێش هەموو شتێک بێ بلوتوسی مۆبایلەکەمانیش پێ بکەین پاشان پەنجەین لە لیستی ئامێرەکە ناوی ئامێرەکە JBL Charge 3 زۆر باشە ئێستا پێویست بوون پێی وەکە ببینین هاوڕێیان پاشان پەنجەین لە بەشی ئات Trusted Device وەکە ببینین لیستی و ئامێرانەمان بۆ هێنێ کە ئەتوانین پێوی پێویست بین لە ڕێگەی تایبەتمەندی سمارتلۆک یاخود لیستی و ئامێرانەمان پێبشانێت کە ئەتوانین قوفڵی مۆبایلەکەی پێ لابەرێن بۆ ماوەیەشی کاتی ئێمە JBL Charge 3 هەڵەبژێرین پاشان ئەم بەشە هەڵەبژێرین کە نووسراو یس ئەت واتە زیایکە ئێستا JBL Charge 3-ەکە زیا بوو چیتر پێویست ناکا کە من پەنجەمۆری مۆبایلەکەی خۆم داخڵکەم بۆ کردنەوەی قوفڵەکە وەکە ببینین نووسراو فۆن unlocked by smartlock واتە چی واتە پێویست ناکە کۆت داخڵکەم پێویست بەهیچ ناکە هەر وەکو مۆبایلەکەی هیچ لەسەر نەبێت ئەتوانم قوفڵەکەی بکەمەوان بێگومان ئەمە زۆر زۆر بەسوودە بە تایبەتی تۆی بەکارهێنەر کەلەماڵی خۆتانای لەوانە بێت زۆر بێزار بی کە ڕۆژی چەند جارێک قوفڵی مۆبایلەکە بکەیتەوانی کۆت داخڵ بکەی بە تایبەتی ئەو هاوڕێیانی کە کۆد و وشەی نهێنی داخڵەکەن کە زۆر زۆر بێزارکەرە بەڕاستی جا بە تایبەتی ئەگەر درێژ بێ لەوانەوەی بێزارکەر بێت کە لە ماڵەوە بیکەن بۆی هەر کاتێ مۆبایلەکان پێویست کرد بەهارێکی لەم ئامێرانەوانی ئامێرێکی بلوتوس بێ دەتوانیت لەم کێشەیە نەجاتی بەتیشی تر بێزار نەبیت هاوڕێیان هەنگاوەکان هەمان شتیشە بۆ کاتژمێری گالاکسی بۆ بیستۆکی گوێی بلوتوس من ئەمانە کە دامنەوە تەنها بۆ نمونەی فێرکاری بۆ مەبەستی ئەم ڤیدیۆیە ئەتوانین لەسەر کاتژمێرەکەش پێویست بکەین وەکە بینی جارێک ترشی نەوسەر بەشی بلوتوس بزانین یینە سەر کۆنێکشن بلوتوس پاشان وەکە بینین یۆر ئێسسسیریەکەمان پێوەست بووە واتە ئێسمە ئامادەین پاشان یینە سەر شوێ یینە سەربەشی لۆک سکرین جارێکی تر سمارت لۆک قوفڵەکە داخڵەکەین پاشان یینە سەربەشی تروستد دیڤایسس پاشان وەکە بینین JBL-ەکە پێوەست بووە ئێستا ئامەریشکە زیاکەین ئەم جارەیان یۆر ئێسسسیریەکەیە زیاکەین پاشان یس ئەت زۆر زۆر چاکە واتە ئەگەر JBL Charge 3-ەکەش نەبێ ئێمە هەر پێیوەستین هەر پێیوەستین لە ڕێگەی JRS-ی سیریەکەوانی ئەتوانین قوفڵی مۆبایلەکە لابەرین پێویست بوون بە قوفڵکردنی قوفڵی مۆبایلەکە لابەرین هەر کاتێ ویستە قوفڵی مۆبایلەکە وەکو جاران لێ بکەیتەوانێ ئەتوانیت پەنجەمەی لێرە لە قوفڵەکە و ئێستا ئێمە پێویستەکە پەنجەمۆر داخڵ بکەین ئەوە بە پەنجەمۆر کردمانە بەڵام هێشتا پێویستین بە گالاکسی JRS-ی سری سامسۆنگەوە هاوڕانی خۆشەویست شێوازی یەکەم بۆ لابردنی کردنەوەی قوفڵی مۆبایلەکە بە شێوەیەکی کاتی کۆتایی هات ئێستا سێ شێوازی ترمان ماوە یەکەم و دووهەم و سێم شێوازی یەکەمان پشت بە هەڵگرتنی مۆبایلەکە بەسێ لەلایەن تۆی بەکارهێنەرەوە کە پێشنیاری ناکەم بەکاری بێن لەبەرەوەی کە ئاستی ئاسایش و پاراستنی کەمان نازانێت کە تۆی بەکارهێنەری خاوەنی مۆبایلەکەی کە مۆبایلە کۆڵ گورد یاخود کەسێکی ترە ئەم شێوازان بە باشدانانم شێوازی دووهەمیان تروستد پلەیسە کە لە ڕێگەی وانە توانی ئەو شوێنە دیاری بکەی کە ماڵی خۆتانە یا هەر شوێنێکی تر بێ ئەو شوێنێک کە تۆ هەر کاتێ چوویتە ئەو شوێنە پێویست بە داخڵکردنی شێوازەکانی کردنەوەی قوفڵی مۆبایلەکە ناکات کە بەشەکەمان کردەوانی هاوڕێیان یینە سەر ئێران بەشەمان بۆ کرێتەوە پاشان ئەت تروستد پلەیس هەڵەبژێرین پاشان ئەو شوێنە هەڵەبژێرین لەسەر نەخشەکە کە ئەمانەوێ ئەتوانین دیاری بکەین زیاتر بێنینە پێشەوە بە پەنجتان لەم بەشە لێرە چاوەڕێکێن هەتا شوێنەکەمانە دۆزێتەوە کە شوێنەکەمانی دۆزی ئەوانێ ئێمە ئەم بەشە هەڵەبژێن سەلێکت دز لۆکیشن وەکە بینینەوەمان پێبشانە پاشان سەلێکت یەکەین پاشان ناوێکی لێنین هەر بەشێک بێ هەر نایەک بێ کێشەیەکی وامان نییە ئەمان ناوەنین خۆم وەکە بینین هەڵەکانی درێژی و هەڵەکانی پانیمان پێ پشانێت هەر کاتی توی بکارێنێت هاتیتە شوێنەکەوانکە هەڵی درێژی و پانی وکۆم هەڵی درێژی و پانی بوو کە ماڵی خۆتەکە لەم نمونەی ئێستا ئەوە پێویست بە کردنەوەی قوفڵی مۆبایلەکە ناکات لەبەرەوەی کە
قفلکردنی تایبەت مەندی قفلکردنی هۆشمەند چالاک بۆ پێویست بۆ کردارەناکە کە تۆی بەکارهێنەر بقفڵین بایلەکە بکەیتەوانێ. شێوازی چوارەم و کۆتاییمان ڤۆیس ماچە کە لە ڕێگەی دەنگی خۆتەوە بکەیتەوانێ. ئەمەشیان ئاسایشی کەمە، بەڵام حەزم کرد شێوازەکە بۆتان ڕوون بکەمەوانێ. یەکەم بەش لێنەسەر ئەم بەشی سەرەوانێ چالاش یەکەینە بە چوار جار بە ئینگلیزی بڵێن ئۆکەی گوگڵ بۆ یکە قفڵین بایلەکە بکەینەوە. ئۆکەی گوگڵ، ئۆکەی گوگڵ، ئۆکەی گوگڵ. ئاوڕانی خۆشی وەکە بینین چوار جار هەمان و شەمان دووبارە کردەوە. پاشان ئەم بەشاڵە بژێن ئەلۆک وز ڤۆیس ماچ، پاشان قفڵی مۆبایلەکە داخڵەکەین، پاشان ئۆکە یەکەین. ئەم شێوازەش ئاسایشی کەمترە لەبەرەوەی کاگەرێشی دەنگی لە تۆی دەنگی بەکارهێنەرەوە بچێت لەوانە بتوانێت قفڵی مۆبایلەکە بکاتەوانێ. قفڵی مۆبایلەکە بەم شێوەیە چالاکەکەین، پاشان بە ئینگلیزی دەڵێن ئۆکەی گوگڵ. هەر کاتی ئەم شاشەیەمان بۆ کرایەوە پەنجەین لە دوگمەی ناوەڕاست، پاشان قفڵی مۆبایلەکەمان بۆ ئەکاتەوە. بێگومان لەم چوار ڕێگەیە لە هەموویان ئاسانتر ڕێگەی بلوتوسەکە بوو کە لە ڕێگەی ئەوە وانەیە کە هیچ پێویستیشی ناکرد هیچ شێوازێکدا خەڵ بکەیت. هاوڕانی خۆشەویستی هیوادارم سوتان لە ڤیدیۆکە وەرگرتبێ و لایکی ڤیدیۆکەشتان بیر نەچێ و هیوادارم هاوڕێ و کەسە خۆشەویستەکانتان بانگەش بکەن بۆ کەناڵی سامسۆن کورد بۆ بەردەوامبوونمان و هەروەها بۆ بینینی ڤیدیۆی زیاتری هەڵسەنگاندن و شیکردنەوەی تایبەتمەندی و هەڵسەنگاندنی مۆبایل و تابلێت و بەرهەمە جیاوازەکانی تری سامسۆنگ بە زمانی شیرینی کوردی.